ماڵک لە گەڕەکی هەوارە بەرزەی قەزای دەربەندی خان تەواوی ماڵەکان بە شێوەی ئەندازەی کردووە بە گوڵ. لە ماوەی ڕابردوودا سپێدە راپۆرتێکی لەسەر ئەو ماڵە کردووە، دەنگدانەوە بینەرێکی زۆری هەبوو. سپاس و پێزانینی کەناڵی سپێدەکەم بۆ یەکەم جار توانی بێتە ماڵمان و سەردانمان کە بەهۆی ئەو سروشتەوە کە دروستمان کردووە لەم خانووە قنجیلانە، دوای ئەوەی ئەو راپۆرتە بڵاو کراوە لە میدیای سپێدەوە و لە فەیسبوک، بەڕاستی خەڵکێکی زۆر بە دراوسێەوە بە خەڵکی ناوشار هەر هەمووی حەزیان کرد ئەو سروشتە جوانیە ببینین کە لە ماڵا دروستمان کردووە. سوپاسی پێزانین خۆمان بۆ ئەو بەڕێزانە کە توانیان ئەو راپۆرتە بۆ شۆ جوانە دروست بکەن و دای بەزێنن و هەموو کەسێک لە ئاسی خۆی هەستی بەوە کرد کە ئەم ماڵە سەرنج و تێڕوانینی خۆی هەیە لە بەرامبەر گوڵ و سەوزایی. بەرپرسی ڕێکخراوێکی سروشتیش هیوادارە تەواوی ماڵەکانی کوردستان لە گرنگیدانیان بە ژینگە وەکەو ماڵە بن. دیارە لە دوایەوەی کە لە ڕێگەی کەناڵی سپێدەوە ئەو راپۆرتەمان بینی لەسەر ماڵی کاگالی ماڵێک لە گۆڵ، ئێمە ڕێکخراوەکەمان باشمان زانی کە سەردانی ئەو ماڵەیە بکەین و وەکو ڕێکخراوی سروشتی کوردستان بڕوانامی ڕێزدەرانمان پێبەخشین لە پێناو ئەوەی کە بێ بەهاندانێک بۆ ئەوی بایەخی زیاتر بدەن بە گۆڵ و خەڵکانێکی شەبن چاو لەم ماڵە بکەن، بۆی ئێمە ئومێد دەکەین کە لە کوردستاندا هاوشێوەی ئەم ماڵە زیاتر بێت و دڵنیاشین لەوەی کە ئەمڕۆکە خەڵکانێکان لە ڕێگەی ماڵەکانی خۆیانەوە خۆشەویستیان بۆ گۆڵ و بۆ جوانی سروش زیاتر دەبێت و هەوڵ دەدەن بۆ ئەوەی بایەخی زیاتر بدەن بە سەوزایی. سروشتی جوانی ئەم ماڵە سیمایەکی جیاوازی بە دەوروبەرەکەیان بەخشیوە. سوپاسی کەناڵی سپێدە یەکەم کە بۆ یەکەم جار دیمەنێکی ئاوا جوانی سروشتی پیشانداین لەم ماڵە بەڕێزە و دەستخۆشی لە بەڕێز مامۆستا عەلی و هاوسەری ئەەکەین کە دەستڕەنگینیان پێوە دیارە بەتایبەت ئەم ماڵەیان ڕازاندوەوە، تەنانەت ئەم گەڕەکەیان جوان کردووە، هیوای تەمەندرێژی لە ساغیان بۆ خوازی. بۆ جاری دووەم سپێدە لەگەڵ ڕێکخراوی سروشتی کوردستان سەردانی ئەو ماڵەیان کردو، لە بەرامبەر گرنگیدانیان بە ژینگە خەڵاتی ڕێزلێنانیان پێبەخشرا. ماڵێک لە گوڵ سیمایەک لە جوانی راپۆرتێکی کەناڵی سپێدە بوو، سەلیقەی و لێهاتووی خێزانێکی پیشاندا کە بە شێوەیەکی ئەندازەی ماڵەکەی بە گوڵی سروشتی ڕازاندوێتەوە، لەگەڵ بینینی سەدای خۆی هەبوو لە پیشاندانی سروشتدا. ئەدیب ئەحمەد، کەناڵی سپێدە، دەربەندی خان.